ناوەندی شێوەکاری سەربەلقی کەرکووکی سەندیکای هونەرمەندانی کوردستان لە هۆڵی کتێبخانەی گشتی کەرکووک پێشنگایەکی تایبەتی بۆ هونەرمەندی شێوەکار حسێن کاکەیی کردەوە. لەو پێشنگایەدا کە ژمارەیەک لە هونەرمەندان و هونەردۆستان ئامادەی بوون، چەندین تابلۆی شێوەکاری ڕەنگاو ڕەنگ نمایشکران. سەبارەت بە تابلۆکان، هونەرمەند حسێن کاکەیی ئاماژەی بۆ کرد لە ڕێگەی تابلۆکانیەوە کولتوری کوردی و سروشتی جوانی کوردستانی خستۆتە ڕوو. ئەم پیشنگایە لە ڕاستیدا هەفتەمین پیشنگامە کە بە شێوەیەکی تایبەتی لێرەدا لە شاری خۆم لە شاری کەرکووک خۆشەویست کردوومەتەوە. گەشتێکی هونەری بوو بەڕاستی لە شارەکانی کوردستاندا، لە هەولێر و سلێمانی ئۆمزایش بۆ کەرکووک هێناومەتەوە. دوو بەش ئەگرێتە خۆی، زیاتر کارەکانم بە قەبارەی گەورە ئەکریلیکن لەسەر قوماش کانڤاس کارم کردووە بە قەبارەی گەورە و ناو بچوو.